کۆنفرانسەکە لەسەر دەستنووسی مێژووی کورد و دەستنووسی کوردە. وتارەکە منیش لەسەر ئەمە بوو کە یەکێک لە بنەماڵەکانی بەناوبانگی کوردەواری نەقشبەندیەکانن. شێخی سراجەدین شێخ عوسمانی ئەوڵ کچێکی هەبووە کە دیارە زۆرێ لە کچەکانی داوە بە ناوچەکانی بەربڵاوی کوردستانێکێکی بە مەهاباد داوە، یەکی بە هەکاری داوە، چەند کچی بە سنە داوە. یەکێک لەو کچانە عوزرا خاتوونە کە شووی کردووە بە سەید نەجمەدینی هەمڕۆڵە. سەید نەجمەدینی هەمڕۆڵە دەبێتە کوڕی سەید عەبدولحەکیمی گەونتو کە سەید عەبدولحەکیمی گەونتو لەگەڵ شێخ عوسمانی سراجەدینە دۆستایەتی زۆریان بووە لە بەغا و لە سنەی شاهەری کتینیان ناسیوە. لەسەر داخوازیە شێخ عومەر دوایەوە کە شێخی سراجەدین فەوتەکات، سەید نەجمەدین دەبێت بگۆزێتەوە بۆ ئاوایەکی بەناو هەمڕۆڵە. سەید نەجمەدین من نازانم هەمڕۆڵ لەکوێیە، خەبەرم لەمە نییە. لەو سەردەما بە شۆن غوڵام شاخانە کە غوڵام شاخان خۆی ئەوێتە کچەزای فەتعەلیشای قاجار و کوڕەزای ئەمانوڵڵاخانی والی، کچێکی هەبووە غوڵام شاخان بەناو فەخرولعەیالە کە زۆر عەشقی بە تەسەوف بووە، زۆر پەیوەندی لەگەڵ تەسەوف بووە و ئێرادەتێکی بووە بە سەید عەبدولحەکیمی گەونتووە و سەید نەجمەدینی هەمڕۆڵە. ئەڵێ من مڵکێکم هەیە بەناو هەمڕۆڵە کە دەمەوێت بێم بە ئێوە، ئەوانیش تێن بۆ ئەوێ. هەمڕۆڵە وەکو باینچۆ، وەکو کوچک چەرمۆ، وەکو زۆر ناوەندی ترکە لە کوردەواریە بوون، ناوچە بوون، دەبێتە مەڵبەندێکی زانستی. مەلای زۆر لەوە ئەوێت و فەقەی زۆر ئەوێت لێنە. چەندین دەستخەتیان هەیە، چەندین کاریان هەیە. من وتارەکەم لەسەر ناساندنی دوو دەستخەت لەم بنەماڵە بوو. یەک دەستخەت قورئانێکە، قورئانەکە لە ساڵی 1238 هیجرە نووسراوە بە خەتی وصالی شیرازی کە شاعرێکی هەرەبەرزی ئێرانە. بەناو شیرازیە بەس لە ئیسفەهان بووە و لەسەر بۆ ئەمانوڵڵاخانی ئەوەڵی نووسیوە. ئەم قورئانە ئاڵتونکاریە، قورئانێکی زۆر جوانە. من ئەوە پێشکەش کرد کە ناساندم کە فەخرولعەیالە کە کچی غوڵام شاخان بووە، کچی ئەمانوڵڵاخانی دووم بووە، ئەم قورئانەکە بۆ ئەمانوڵڵاخانی ئەوەڵ نووسیاوە، یعنی بۆ باپیری نووسراوە، وەکو هەدیە سپاردوویە بە بنەماڵەی شێخەکان. دەستنووسی دووهەم کە من لەسەری قسەم کرد شێخ نەجمەدینی هەمڕۆڵە کوڕێکی هەبوو بە ناو شێخ جەلالەدین کە کوڕی گەورەی بووە. شێخ جەلالەدین کە ئەبێتە زاوای شێخی حسامەدینیش، یعنی خۆشکی شێخ حسامەدین ژنیەتی، کەسایەتیکی بەناوبانگ بووە، مەلایەکی زۆر تەوانا بووە، شێخ بووە بە شۆن سەید نەجمەدینە. زۆرێ لە مەلاکانی کە لە هەمڕۆڵە جەم کردوێتەوە و تۆی یەپیان کە کتێوە عەرەبیەکان بکەن بە کوردی. چەندین کتێویان کردووە بە کوردی، زۆرتریشی بە شعرە، بە شعری هەورامیە کە دیارە ئەو مناوچە هەورامی نین، بەس هەموو مەعموڵەن ئەو شعری ئەو ناوچە بە هەورامی شعریانوت و ئەگەرچی خۆیشیان هەورامی نەبوون. ئەم کتێبە یەکی لەم کتێبەکە من ناساندم ئەمڕۆ بە ناو تحفەت الجەلال و تحفەت الشەهاب کە دوو بەشە، نوکە شەهابە دین و جەلالدین برا بوون. وەرگێڕاوی فتوح الشامی واقدیە و 37,000 بەیت شعرە. بەشە کوردیەکەیشی هەیە، یعنی بەش سەوادی عێراق و لە هەر لێ دیار بەکر ئەمانە چۆن ئێرە فەتح کراوە، هەر بە شعرێکی زۆر جوان و بە تەسویرێکی زۆر جوان لەوێ تەرسیمی کردووە. خوا بیکا بە قسمەت من خەریکی ئەو کتێوەم و وتارەکەی من لەسەر ئەم باسە بوو. یەکەم جار لە زانکۆی تاران بە هیمەتی زۆر کەس بە تایبەت بنەماڵی شێخولئیسلامی سنە بەشی فقهی شافعی بە ناو فقهی شافعی بەڕێوە چوو دەستی بەکار کرد.
شاید 55 ساڵی پێش ئێمە ئەم فەرعە هات بۆ سنە و ئیسە دەوری 20 ساڵێکە لە سنە هەیە ئەم فەرعە و لەسەر شریعەتی ئەهلی سوننەتە تر مەکارمان بەسەر ئەو مەذاهبیترەوە نییە دیارە بۆ هەموویان ڕێز دانین هەر ساڵ 40 نەفەرێک تەڵەبە ئەگرین لە بەکالۆریوسا 20 نەفەرێکیش لە ماستەرە ئەگرین چەندین کتێبیشمان نووسیوە ئوسولی فقهی شافعی بە زمانی فارسی مەبادی فقه شافعی بە زمانی فارسی کتێوەکانی تەواوی ئەبوابی فقهی عەبادات نکاح تەلاق و پەیوەندیکی باشیشمان هەیە لەگەڵ مامۆستایان و لەگەڵ زانایان و قەزای سنە زۆری لە مامۆستاکان چ لە ئەمدی و لە سلێمانی و هەولێر چ لە سنە چ لە مەهاباد تێن و لەوێ بە تایبەت لە مەستەرە هەین لە خزمەتیانە و هەر ساڵە چەندین مەناقەشەمان ئەوێت شاید ساڵی 20 مەناقەشەمان بێت هەر یەکێکی لەسەر تایبەتمەندیەک و لەسەر بوارێک کە ئێمە هەوڵی زۆرترمان ئەوەیە کە بچینە سەر زانا کوردەکان کە لێرە تایتە سێ مەناقەشەمان لەسەر مەڵا عەبدوڵای چڕۆستانی بووە چەند مەناقەشەمان لەسەر مەڵا ئەبوبەکری مستەنفی چۆر و ئەلوەزۆخ بووە و چەند مەناقەشەمان لەسەر ئایەتوڵا ئەوێ بەم زوانە زۆرتر هیمەتمان ئەوەیە کە لەسەر مەلازانەکانی کورد زۆرتر کارکەین لە زانکۆی سنە بەشێکەیە کە ئێمەژین پژوهێشکردەی کوردستان شناسی ئەمە لە زۆرێک لە زانکۆکان ئێران هەیە قسمەتێک وەک ناوەندێک وەک سنتەرێک کە کاری لێکۆڵینەوە ئەکەن ئیتر ئەوانە تەڵەبەیان نییە فقط لێکۆڵینەوە ئەکەن و کاری توێژینەوەی کتێب و وتار و ئەم شتانە ئەکەن ئێمەش چەند ساڵێکە لە زانکۆی کوردستان ئەم بەشمانە هەیە بەناو پژوهێشکردەی کوردستان شناسی کە ئەوێ توێژینگەی کوردستان ناسی کە چەند بەشە خۆی بەشێکی لەسەر مێژووی کووردە بەشێکی لەسەر ئاوەدانی کوردستانە بەشێکی لەسەر ئەدەبی کوردیە کە دیارە ئەو بەشەکە لەسەر ئەدەبی کوردی جیاد لە ئەسەر ئەو بەشەکە تەڵەبە ئەگرێت کە لە کۆلیجی ئەدەبە ئەوان تەڵەبەیان هەیە ئەمە تەڵەبەمان نییە لێرە ئەمە فقط کاری لێکۆڵینەوە ئەکەین کەیەکی لە کارەکانی کردومانە فەرهەنگێکی فارسی بە کوردیە کە زۆر زۆر باش بووە بە سەرپەرشتی مامۆستا ماجد ڕەوحانی و هەروەها فەرهەنگێکی کوردی بە کوردی کە ئەوی 4 جڵدە کە زۆر کتێبێکی باشە یەکی لە کارەکانی تر کردومانە ئەوەسە کە ئێمە لە توێژیرەوەکان داوامان کردووە هەموو کەسانێک کە کاری توێژینگایانە بێرنی بۆ ئێمە چەندین کتێومان چاپ کردووە تا ئیسا ئەتوانین یەکێ لەو کتێوە باشانە کە چاپ بۆ کە تایەتە 4 مجەلەدی چاپ بووە پیشە کۆنەکانی شاری سنەیە هەر بە زاراوەی سنەی نووسراوە نە بە زاوەراویەوە یەکگرت و توا ئەو مستەڵەحاتەوە لەسەر پیشەکانە وەکو ئاسنگەری وەکو مسکەری کە لە قەدیم لە کۆنەوە بوون و دیارە سلێمانی سنە هەولێر هەر کامێکیان مەکۆیکی سەنعەتکارانێکی باش بوون هونەرمەندانێکی باش بوون ئێمە ئەو خاترات و بیرەوەری و سەنعەتەمان هەموو تۆمار کردووە یەکی لە کارەکانی تر لە توێژینی کردومانە ئەوەسە کە ئێمە گوند بە گوند شار بە شار گەڕاوین نزیکە 8 ساڵ ئەم کارمانە کردووە لەگەڵ پیرەژنانە پیرمردانە هەموویان هەرچی داستانیان هەیە نازانم مەقامیان هەیە بەیتیان هەیە تۆمارمان کردووە ئیسا دەولانمان تەواو کردووە سنەمان تەواو کردووە بانەمان تەواو کردووە خەریکی دیواندەرە و سەقز و ناوچینەوە دیارە تیمێکی زۆرن تیمێکی 50 نەفرێکەوەندا کە بریتین هەم لە مامۆستا هەم لە خوێندکارەکانمان دوو چەند جۆرن بەشێکیان ئەندامن ئەندامی ئێنەوەکو خۆم کە لەوێت ئەندامم لە بەشی مێژوو من قەت لەسەر مێژووی کورد لە ئیسلاما کارەکەم کارم بەسەر ئەو مێژوگان ترۆنیە دیارە خۆشارەزەیم نیە لەسەرەوە ئەوان بڕێکیان ئەندامن بەس هەر کەسێکیش لە دەرەوە بێت ئێمە ئەتوانین لە ئەو چوارچێوە کە خۆماندان نامانناوە ئەتوانین لە خزمەت یابین کە مەسەڵەن ئەو کتێوی پیشە کۆنەکانی شاری سنە ئەو بەرادرە ئەندام نییە وەلەیەکی لە باشترین کتێوەکانمانە بیلکل نا بەس کاگەڵی بچووکمان کردووە باشە مەسەڵەن ئێمە تەرحی پژوهێشی ئەیژین پێ مەسەڵەن تەرحی پژوهێشی کە من خۆم هەمە لەسەر مێژووی مزگەوت جامعای سنە دارولإحسانی سنە و کاریگەری دارولإحسان لەسەر پەرەدان بە ئیسلام و زانستی ئیسلامیەکان و بەرادرانی تریش هەر بۆ جۆرە کاریان کردووە و چەند کارێک خەریکە ئەنجامێت وردە